بێت جار لە ماچی ڕەمەزاندا هاوڵاتیان هەرێکە و بە شێوازێکی جیاواز خێر دەکەن. دیار ئێستا من لە گەڕەکی کانی سپیکەم لە شاری سلێمانی لێرە دوکانێکی لێیە کە کولێرە دروست دەکەن و دەیکەن بە خێر. من بۆ ئەوەی کە بزانین ئایا ڕۆژانە چەند دروست دەکەن و لە کەیەوە دەستیان بەم پرۆژەیە کردووە بۆ زیاتر قسەکردن لەگەڵ بەڕێز کاکاروان قسە دەکەم کە بەڕێزیان لێرە سەرپەرشتیاری ئەم ئیشە. کاکاروان سڵاو لێبێت، ئەگەر بۆم باس کە ئێوە لە کەیەکەوە دەستان کردووە بەم پرۆژەیە. بەخێر بێ ناخوا سەرچاو. وڵای ئەمە لە پێنجی ڕەمەزانەوە دەستمان کردووە بەم کار خیرخوازیە. ئەوش هەر لەبەر ڕەزامەندی خوای گەورەیە چەند کولێرە گەیەن بە کەسێک، یعنی هەر بە بەلاش و بە خیرخوازی. ڕۆژانە چەند کولێرە ئامادە دەکەن و دەیفرۆشن یاخود دەیکەن بەخێر؟ ئەوە 600 بۆ 700 کولێرەت، تر 600 کەمتر ناکەین، 650-700 ئاوایتر ئەوە دەرئەچێن بە خەڵک. دروستکردن لەسەر مەسئولیەتی خۆتان یا خۆت خێرخوازان هەڵەسن بە ئەنجامدانی ئەم ئیشە؟ لەسەر ئەرکی خێرخوازیەکە هەمووی کردوەتە ئەستۆی خۆی و هەتا ڕەمەزان تەواو بێت. بەڵێ، لێرە نووسیتە بۆ گەورە سێ کولێرە و بۆ مناڵ دوو کولێرە. ئەمە بۆ چی هاتان دیاری کردووە؟ وەڵای خۆتە زانی مناڵەکان جاری وا هەیە ئەوان بچووکترن، یعنی یێنەوە جارێکی تر یێنەوە، بەس گەورەکان یەک جار کە تۆ سێ کولێرەدایە ترتاو نایەتەوە. شەمان نییار دەستنانێن بە ڕوویەوە، ئێمە دەستنانێن بە ڕووی کەسەوە، لە بەرەوەی بۆ ئەمە بۆ خێرە، بۆ شتێکی تر نییە. دیار خێرکردن لە ڕەمەزاندا هاوڵاتیان هەریەکە بە شێوازێکی زۆرە زۆرە، بۆ نمونە هەر لە سەرتای ڕەمەزاندەوە هەر لە هەندێک شوێندا خواردن ئامادە دەکرا بۆ ڕێبواران و بۆ هەژاران یاخود بۆ خوێندکارانی داخلی و جگەلەوەی کە بمنە هەریەک لە سەرمایەدارەکان خواردنیان دەبەخشیەوە بە نێو ماڵا فەقیر و هەژارەکاندا. دیار لە نێو کووردا ئەمە هەر باو بوو هەر لە سەرەتاو لە کاتی مانگی ڕەمەزاندا پرۆژەی خێری دەست پێ دەکات و تاکو کۆتایی مانگی ڕەمەزان بەردەوام دەبێت.